ئازاری شەویلگە زۆرجار کە تووشی تاکیت دەبێتەوە، هەندێک کات بە ئازاری گوێ دەست پێ دەکا یاخود سەر، بەڵام دواجار دەردەکەوێ ئازاری شەویلگە، ئێمە دەپرسین ئازاری شەویلگە چییە و دەرچوونی شەویلگە چییە، دیارترین ئەو هۆکارانە چین و چارەسەر چییە؟ بۆ مەبەستەش میوانداری دکتۆر یاد زەنگەنەمان کردووە کە پسپۆری نەشتەگەری دەم و ڕووە. دکتۆر بەیانی باش، بەخێر بێی. بەیانی باش، بەخێر بێی دکتۆر، خۆشحاڵین ئەمڕۆ لەگەڵمان بی، بەخێر بێی. دکتۆر دەمەوێت سەرەتا بەوە دەست پێ بکەم ئازاری شەویلگە چییە یاخود دەرچوونی شەویلگە چییە کە زۆر جار بەهۆی سەرئێشە و تەنانەت بۆ گوێش دەڕوا؟ بەڵێ سەیری کە لە پێش هەموو شتێکەوە بزانین دەرچوونی شەویلگە حەرەکەیە کە زۆری خێس مەسەن کە دەمی زۆر ئەکاتەوە ئایا خواردنێکی پارویکی گەورە بخوات یان باوێشک بات ئەبینی دەرەچێت لە شوێنەکەی خۆیان، ئەوە دەرچوونی شەویلگەکەیە. ئەوە سوتفەتێکە با بڵێین بەعزێ کەسێ زیاتر لێ یەت بەعزێ کەسێ کەمتر، پیرەکان ئەوەی بێدانە تاقمی هەیە ئەوانە زیاتر لێیان یەت، ئەوە دەرچوونە بچێتەوە جێگاکەی خۆی کێشەیەکی گەورە نییە، بەڵام ئازاری شەویلگە خۆی لە هەموو کەسێک بۆ هەموو کەسێک یەت، ئەوە بە تایبەت گەنجانیش زۆر لێیان یەتەوە. ئازاری شەویلگە چییە؟ ئازارێکە ئالەم ناوچەیە دروست ئەبێ، بەڵام بەعزێ جارێکیش خۆی ئەشارێتەوە. چۆن؟ ئەبینیت ئازارەکە لە ناو گوێتایە وا ئەزانیت ئیلتیهابی گوێت هەیە یان ئازاری گوێت هەیە چی بۆ لای دکتۆری قورگولوت و گوێ هیچ نابینێت. بەعزی جارێکیش لە دەوروبەری چاو ئێشێت، بەعزی جارێکیش ئالێرە وەکو شەقیقە لایەک لە سەرت ئالەم مەنتیقەیە، بەعزی جارێکیش کۆڵەنجەکەیە ئائێرە لای شانەوە کۆڵەنجە ئەتوێ هەر بیشێلیت و هەر ئەیشێلیت و هەر حەل نابێت هەر ئازارەکە ئەمێنێتەوە. ئەنواع شێوازی هەیە کە خۆی پیشانەیات و بەعزی جارێکیش بە تەقە بە دەنگە دەنگ لەناو شەویلگەکە خۆی بە ئاشکرایی پیشانیات. زۆر باشە من دکتۆر ئەوەی کە باسی کرد من وام یانی بەڵێ. زۆر جار کە شەویلگەم ئەیەشێ یانی با بڵێین زۆر جار گوێم ئەیەشێ ڕاستەوخۆش جاری وایە لەگەڵ شەویلگەیا گوێم ئەیەشێ ئەوەی کە جەناب باسی کرد پێم خۆشە باسی ئەوە بکەین کە ئەم ئازارانیە ئەم ئازارانە هۆکارەکەی چییە و چی وا ئەکات کە ئازاری شەویلکەمان هەبێ و گرفتمان بۆ دروست بێ سەرمان بێشێ لەگەڵیا چاومان گوێمان یانی ئەو ئازارە لە چیەوە دروست دەبێت؟ ئەم ئازارە چەند هۆکارێکی هەیە، یەکێک لە زیاترین باڵێن هۆکارەکانی ئەم ئاگەداری بین دان جیڕکردنەوەیە لەگەڵ دان جووتکردنە، خەڵکێک هەیە مەسەلەن بە خەو بە ڕۆژیش بەڵام کە ئەخەوێت ئاها دانی جووت ئەکات، بەعزێکیش هەیە دانی جیڕ ئەکات، دان جیڕکردنەوەکە ئەتوانیت گوێی لێ ببێت. چونکە دوو کە دانەکان لەیەکیان دەنگێک دروست دەکا، بەڵام دان جووت کردنەکە ناتوانی گوێ لە هیچ شتێک ببێت، بەڵام ئەگەر سەیری بکەیت بەعزە جارێک ئەگەر دانیشی گوێ سەیری خەڵک بکەیت ئەبینیت ئەم ماسولکەیە ها کە دانە جووتەکەیت بەرزە بێتەوە تۆزێ، بەعزە کەسێک من بەعزە جارێک کە دانیشتم قسەیان لەگەڵ ئەکەم ئەبینم بەرزە بێتەوە ئەوە هەر دان جووتەکەن دان جووتەکەن ئەوان ئەوە بە تایبەت ئەگەر مەسەلەن ئینسان ڕیشی هەبێت ئەوە زۆر بە جوانی دەرناکەوێت بەڵام لە کەسیکا دەرەکەوێت ئافرەتان زەحمەتتر دەرەکەوێت چونکە تۆزێ چەوریان هەیە لەسەر و ماسولکەکە بەڵام بە عام ئا ئەم حەرەکەیە کە ها دان جووتەکەیت ئەوە دەرەکەوێت ئەو مەوزوعە ئەو حەرەکەیە کە زۆر زۆر خەڵک هەیەتی عەلاقەی هەیە بە سترێسەوە. دنیا مەشغوڵە خەڵک مەشغوڵە کێشەیان هەیە معاشی هەیە معاشی نییە بەنزین گران بوو نازانم تەماتە گران بوو ئەم شتانەی تر مێشکت مەشغوڵ ئەکات لەوە وا لێت لەشت دەست پێ ئەکات ئەم شتانە ئەکات یەکێک لەو شتانەی کە ئیکات ئەو دان جووتکردنەیە لەگەڵ دان جیرکردنەوەیە نەتیجەکەی ئەوە چییە ماسولکەکان دروست نەکراون ئەمەنە بەکار بێنرێن ئەم ماسولکانە دروست کراون بۆ خواردن بۆ جوینی خواردن بۆ بەکارهێنانە لە کاتی خواردنە یانی مەسەلەن ڕۆژەکە دوو سەعات ئەو پەڕەکەی نانی پێ ئەخۆیت ئەو پەڕەکەی بەڵام ئەگەر تۆ هەموو شەوەکە هەشت سەعات دان جووت کەیت ئاوها ماسولکەکەت هیلاکە بێت ئەو هیلاکیە خۆی دەرەخات بە ئازار وەکو ئەوەیە بڵێیت من هەموو شەوێک بڕۆم ڕاکردنێکی زۆر بکەم ئێ بەیانیەکەی ئەبینیت مەسەلەن لەو حاڵەتە قاچت ئێشێ عەینەن شت ماسولکەکانی قاچت ئەگەر زۆر بڕۆیت ئازاری یەت عەینەن شت شەویلگەکەت ماسولکەکانی ئازاری یەت. زۆر باشە دکتۆر ناڕێکهاتنەوەی ددانەکان بەتایبەت ددانی ئەقڵ تا چەند کاریگەری دەبێت لەسەر شەویلگە؟ دانی عەقڵ هەتا ئێستا توێژینەوەیەکی زۆر زۆر دیاری نییە لەسەرەوەی ئایا عەلاقەیەکی هەیە بە شەویلگە یان نا. بەعزێک هەیە بە وایان زانی کەوا عەلاقەیەکی هەیە بە بە بڵین دانەکان یەنە پێشەوە بەیەکەوە تێکەڵاوە بن ئەو لەوە ئەچێ توێژینەوە پیشانیات کەوا وانییە. بۆچی؟ توێژینەوەیەکیان کرد لە ئەمریکا بۆیان دەرکەوت خەڵکێک هەیە دانی ژیری نییە بەڵام دانەکانی هەر ئالۆزە. خەڵکیش هەیە دانی ژیری هەیە و ئاوها horizontal ە با بڵێین، لەگەڵ ئەوەشا دانەکانی ئاڵۆز نەبووە. لەبەر دڵنیا نین ئێمە لێرە. دانی ژیری ئێستا لە ستاندەردی بەریتانیا ئەڵێت ئەگەر کێشەی هەبوو. لای ببە بەڵام ڕەبتێکی نییە بە دەرەجەی یەک بە سەرەکی لەگەڵ کێشەی شەویلگە. ئەی ددانەکانی تر؟ نە دانەکانی کەش هیچ ئەوە ئەوە لێک شت هەیە لێرە دەور ئەبینێت چی ئەکەین ئەبینیت کە دانە کێشیت مەسەن دانێکە کێشیت دانەکانی کە دەست پێکەنە جوڵێنەوە بینیت ئەو کەسانی دانیان کێشاوە دوای چەند ساڵێکیش دانەکانی کەی خوار بوونەتەوە ئەو خواربوونەوەیە ئەوەی عەلاقەی هەیە ڕەبتی هەیە بە کێشەی شەویلگە بۆچی چونکە تۆ دانەکانت بە جوانی دائەنیشێ لەسەر یەک بەڵام کە دەستی پێکرد دانەکان خوار بوونەوە شێوازی دانیشتنەکە تێکەچێت تەئسیرەکا لەسەر شەویلگەکەت چونکە شەویلگەکەت guide ێکی هەیە ڕێگایەکی هەیە ئەو ڕێگایی کە پیشانی ئەیات دانەکانتە ئەگەر دانە نەمێنێت مەسەن خەڵکێ دانی ناهێڵێتەوە دانی ئەکێشێت دەستی ڕاست بامێ دەستی چەپ شەویلگەکەت پێویستی بە ڕێگایەکە شوێنێکە بیوەستێنێت وەکو دەرگاکە کە دەرگا دائەخەیت ها قفڵێکی هەیە بە دەمێ دایەخەیت بەڵام ئەگەر ئەوە دەبێت یەت و ئەڕوات ئیتر نازانێت دەرگاکە لە کوێ دابخرێت عەینەن شت ئا ئەم دەرگای ئێرە ئەم ئەم قفڵەی ئێرە کە یەت دابخرێت پێویستی بە دانەکانە بۆی بزانێت ئەمە لێرە ئیتر تەواو لێرە کۆتایی ڕێگاکەیە دانەکان نەمێنێت سەر و خوارێ بێت ئیتر نازانێت لە کوێ بوەستێت ئەوە چی دروست دەکات سترێس لەسەر ماسولکەکان دروست دەکات لەگەڵ ئەو جومگەی لەناو لەناوەوەیە. cartilage ێک هەیە پارچەیە کڕکڕاگە هەیە ئەوە هەمووی عەزێتێکە چونکە ئەو کڕکڕاگەیە تەنکە ئەگەر تۆ stop ێکت نەبێت لێرە بوەستێت چی ئەکات پانی ئەکاتەوە کە پانی ئەکاتەوە عەزێتی ئەیە دوای فەترەیەک هێواش هێواش تەنک ئەبێتەوە کە تەنک بۆیەوە ئێسقان لە ئێسقان ئەیات تۆ پێویستت بە شتێکە لە بەینی دوو ئێسقان وەکو هەموو پەنجەکانمان هەموو جومگەکانمان ئەو پارچەیە کە تەنک بۆیەوە عەزێتی ئەو شوێنە ئەیات ئەوەش کێشەیەکی کەیە لە arthritis ەوە. باشە دکتۆر خواردنی خواردنە سەختەکان ئەو خواردنانەی کە خواردنی جیڕن و زۆر جوینیان و جاری وا هەیە ئەمانە جۆرێک لە لە ماسولکەکان گرژی بۆ دروست ئەبێ ئەونە خواردنەکە سەختە ئەونە ئەجوی یانی ئەمە چ کاریگەریەکی لەسەر. هەر خواردنەکە خۆی نەتیجەیەکی ئەوەیە ئەبینین ئێمە کەوا مەسەلەن شەویلگەکە هین ماسولکەکەی ئێرە ماسولکەیەکی masseter هەیە ئەبینین گەورە ئەبێ بەعزێ کەسێک هەیە ئافرەتیش هەیەتی بەڵام پیاو زیاتر ئێرەی بینیت ئالێرە تۆزێ دەرچووە ئەم مەنتیقەی ئالێرە ئەو ماسولکەیەکە زۆر زۆر بەهێزترە بێت وەکو body building ەکی بۆ قۆڵە ئەویش عەینە شت کە خواردنی ئاوا جیڕە خۆیت کە خواردنێکی زۆر قورسە خۆیت ئەو ماسولکەیەت گەورە ئەبێت ئەوە تەئسیرەکەیەتی بە تایبەت ئەوە هەر خۆی عەلاقەیەکی نییە زۆر بە کێشەی شەویلگە چونکە وەکو وتم ئێمە مەسەلەکەمان کاتە ئەگەر من نان بخۆم بەڵام هەمووی سەعاتێ دوو سەعات بەکاری بێنم کێشەیەکی گەورە نییە خواردنەکە جیریش بێت. هەرچەنە سەختیش بێ خواردنەکە جیریش بێت. سەختیش بێت کێشەکە لەوە نییە کێشەکە ئەوەیە من چەند سەعات بەکاری ئەهێنم ئەگەر من بنێشتیش بجوم بەڵام ڕۆژی دە سەعات بنێشت بجوم دوای فەترەیەک شەویلگەکەت عەزێتی ئەگات چونکە بۆ ئەوە دروست نەکراوە بێ وەستانن هەر ئیش بکات بۆ ئەوە دروست کراوە چەند سەعاتێ لە ڕۆژەکە بەس بۆ ئیش بکات. زۆر باشە دکتۆر دەمەوێت ئاماژە بە شتێکی دیکە بکەم لایەنی دەروونی زۆرجار کەسێک کە سترێسێکی لەسەرە دەروونی ناڕێکە پەنا بۆ گەستنی نۆک یاخود قەڵەم یاخود دانە جیڕە بە شێوەیەک کە توڕابێ یان سترێسە بێ دان جیڕەکاتەوە ئەمە کاریگەری خراپی دەبێت لەسەر شاویلگە؟ بەڵێ بێگومان بالضبط یەکێک لە شتەکانی ئەوەی سەرەکیە لە کێشەی شەویلگە سترێسە کە سترێسە بێ کەس وەکو جەناب وتت بەعزێ کەسێک هەیە دەست پێکات بە ئەو دان جووتکردنە بەڵام بەعزێک هەیە دەست پێکات قەڵەمە خاتە بینی دانی قەڵەمە جوێت یان شتی تر ئەخاتە ناو دەمیەوە یان نینۆکە ئەخوات نینۆکە کێ جوێت ئەوە لەو حاڵەتە بە هەمووی دیسان چیمان وت ئێمە مەسەلەکە چەند سەعات تۆ بەکارین ئەگەر تۆ هەموو ڕۆژەکە ئەم قەڵەمە بەدەستەوە بێت و بیکەیتە ناو دەمتەوە بیجویت دیسان عەینەن مەسەلەیە تۆ ئەوەنە سەعات ماسولکەکانە هیلاکەکەیت عەینەن شتە ئەوە لێرە فەرقێکی زۆر جیاوازیەک هەیە لێرە تەئسیری ئەو مادەیە ئەو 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 با بڵێین ئەو شتەی جویت تۆ زەرەری هەیە بۆ دانەکانیش چونکە تۆ دانەکان هێواش هێواش ئەجوڵێنیتەوە بەوە. تۆ زەختێکی لێ ئەکەیت بەو شێوازە بجوڵێتەوە بەعزێ کەسێک هەیە بینین ئێمە لە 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 مناڵ کە تۆزێ لە تەمەنێکی گەورەترە پەنجەی ئەمژێت هەیە پەنجەی ئەمژێت ئەبینی دانەکانی ئەجوڵێتەوە ئەوەش هەیە ئەها پەنجەکەی بینی مەسەن دە ساڵێکە جارێ پەنجەی ئەمژێت کە دایانێ کە سێرەکی دانەکانی سەرەوەی تۆزێتە دەرەوە ئەوە تەئسیرەکەیەتی لەسەرەوە کەواتە دووە بێجگە لە شەویلگەکە دانەکەش خۆی. زۆر باشە دکتۆر باسی مناڵت کرد پێم خۆشە لە مناڵ باسی مناڵیش بکەین. یانی مناڵ کاتێک کە لە دایکە بێت لە زگماکیەوە کێشەیەکی با بڵێین ئێسکەکانی هەیە یان بۆ نمونە کێشەی شەویلگەی هەیە کاتێک کە لە دایکە بێ ڕاستەوخۆ پێویستە دکتۆر ببینێ یان پێویستە لە گەشەکردن شەویلگەکانی بۆستێ پاش ئەوە نەشتەرگەری بۆ ئەنجام بدرێ. با سەیری کەین مناڵ کێشەی نییە لە شەویلگە بە عام کە ئەبێ لە دایک ئێمە چی ئەبینین دوای فەترەیەک ئەبینین کە مناڵەکە گەیشتە دەوری هەشت نۆ دە ساڵ ئایا بەعزە مناڵێک هەیە شەویلگەکەی ئەبینی یان بچووکە؟ تۆزی ئەمی لە دواوەیە یان ئەمی زۆر لە پێشەوەیە. ئەوە لەو حاڵەتە دوو شێوازی ئیشکردن هەیە بۆی، یەکێکیان پێڵێن functional orthodontics، ئەوە دکتۆری ڕێککردنەوەی دان ئەتوانێت بیکات پێشەوی بگەنە تەمەنی سیانزە و ئەو دەورانە، بەعزی ئامێرێک ئەتوان بیکە ناو دەمیانەوە بتوانێت عەکسی کاتەوە تۆزێ چاکی کاتەوە ئەوە پێم functional زۆر کات ئەبینیت ئەگەر ئەوە بەکار بێنرێت پێویستی بە هیچ شتێکی کە نییە ئەگەر ئەو بەکار نەهێنرا یان ئەگەر ئەوە سەرکەوتوو نەبوو ئەوە لەو حاڵەتە دوای کۆتایی گەشەبوون کەواتە دوای 18 ساڵ ئەتوانی عەمەلیات بکەیت بۆ شەویلگەکە و ڕێکی کەیتەوە. زۆر باشە دکتۆر بەرکەوتنی سەر یاخود لە ڕووداوێکی هاتوچۆدا سەر بەر شتێکی ڕەق دەکەوێت تا چەند کاریگەری لەسەر دەرچوونی شەویلگە یاخود نەخۆشییەکانی شەویلگە هەیە؟ بەڵێ پێش دوسێ ڕۆژ یەکێک نەخۆشێکم بۆ هات ئەلەم نەوعە بوو حادیسەیەکی بۆ بووە ئێمە باسی سەر ناکەین لێرە زیاتر بەڵام زیاتر ئالەم مەنتقەی ئەگەر شتێک لی بات ئەگەر سەبا بڵین شتێک لە دەستم بیان لە شوێنە بات ئەبینیت خوێنێک کۆبێتەوە لە ژێر پێستەکە ئەو خوێنە لە ناو شەویلگەکە چی دروست دەکات؟ ئەو کرکڕاگەی باسم کرد تۆزێک ئەیتوێنێتەوە، تۆزێک عەزێتی ئەیات. ئەو خوێنە کە کۆبێتەوە لەوێ شەویلگەکە لە جێ ئەچێت تۆزێک و بێجگە لە لەوەش کرکڕاگەکەش تۆزێک عەزێت ئەیات. نەتیجەکەی بۆ درێژخایەن چی ئەبێت؟ ئەم کەسانە تەقەتەقیان بۆ دروست ئەبێت، ئازاریان بۆ دروست ئەبێت. عەینەن شت ئەگەر تۆ ئێسقان و ئێسقان ئەگەر بڵێین ئێمە ئەو کرکڕاگەیەمان هەیە و تۆزێک با بڵێین کونی تیا هەیە لە ناویا ئەگەر ئێسقانەکە لە ئێسقان بێت ئازاری زۆر زۆرە ئینجا ئا ئەوەیە کێشەکە بەڵام ئەو چەند ساڵێکی پێ چێ حەتاکو خۆی پیشانەیات ئەم مەسەلەیە بەڵێ. کەواتە ڕاستەوخۆ دەرناکەوێ؟ نەخێر کەواتە ئەگەر ئەگەر نەشکێت ئاخر ئەگەر شەویلگەکە بشکێت ئەوە خودی دەرەکەوێت بەڵام ئەگەر هیچ شکاندنێکی تیا نەبێت و بەس تەنها خوێن کۆبێتەوە لە ناو شەویلگەکە کە ناتوانی بیبینی بەڕاستی کە تۆ پێی کەواتە زۆر نازانیت. گرنگە لە دوای هەر ڕووداوێکی هاتوچۆ کە سەر زەربەی بەردەکەوێت فەحسێک، پشکنینێک، بۆ شەویلگەش بکرێت. لە ساسا، بێگومان لە ساسا. ئەو شتانە باشتر ئیهمال نەکرێت، چونکە لە بیدایەتە کە تۆ ئەتەوێت کە ئەم شتانە ئەبینیت ئەمانە چارەسەرەکەی ئاسانە، بەڵام هەر چەندێک زیاتر بەجێ بێڵیت، ئێستا وەک وتم ئەگەر مەسەلەن بزانین ئێمە خوێنی تیایە ئەتوانین شتێکی لێ بکەینەوە، بەڵام ئەگەر ئەو خوێنە عەزێتی کرکڕاگەکەی کرد، کرکڕاگە زۆر زۆر زەحمەتە حەلی، زۆر زۆر زەحمەتە و عەمەلیاتی زۆر سەختی ئەوێت، لەبەرئەوە تۆ زووتر فریای کەوی باشترە لەوەی درەنگتر عیلاجی بکەیت. باشە ئەمشەو لە خوێندنەوە بۆ بابەتی ئەمڕۆ زانیارێکم خوێندەوە باسی لەوە کرد هەندێک جۆری دەرمان بۆ خانمانی دووگیان ئەبێتە هۆکارێک بۆ تێکچوونی بەشێک لە شەویلکەکانیان ئەنی هەندێک لە شەویلکە زانیاری وا هەیە نەوەڵا ئاگاداری ئەوە نیم بەڕاستیەکەی ئەمە کام دەرمانانەیە بە وەکو تۆ بزانیت؟ هەنێک دەرمان باسی لە هەنێک دەرمانە کرد کە لەو کاتەیە کەسی دووگیان پێویستە بەکاری بهێنێ. بەکاری بێنێت بەڵێ بەڵێ سەیری کە ئێمە نەزەریەکمان هەیە کەوا folic acid و چەند ڤیتامینێکی کە ئەگەر کەم ببێت لە مناڵەکە لەناو سکی دایکە ئیحتیمالی دووسێ کێشەی هەیە یەکێکان شەویلگەیە یەکێکیشان ئەوەی ئەوەی با بڵێن هینی ئەوەی لێرە کە دروستە بێت بە زگماگی ئەوەی وەکو پێڵێن هی کەروێشک لێوی کەروێشک. ئەو نەوعە جەماعەتە شتانە هەیە ئیحتیمالی هەیە دروست ببێت ڕاست دەکەی تۆ بەڵام ئایا من شتێ بخۆم نەخۆشی شەویلگە دروست کات نا شتی وا نییە. زۆر باشە دکتۆر با باس لە دەرچوونی شەویلگە بکەین نەخۆشێک کە شەویلگەی دەردەچێت لە چ حاڵەتێکدا پەنا دەبرێتە بەر چارەسەر ئەو چارەسەرانە چین و لە چ حاڵەتێکدا پەنا دەبرێتە بەر نەشتەگەری؟ باشە ئەگەر دەرچوو دوو نەوع دەرچوون هەیە، دەرچوونێک هەیە دەمی بۆ داناخرێت، دانەکانی بۆ جووت ناکرێت، دەرچوونێکیش هەیە بۆی ناکرێتەوە، دوو شتی جان ئەوانە. ئەوەی زۆر ئێمە ئەیبینین بۆی ناکرێتەوە. ئەوەی ناتوانێت بیکاتەوە بۆ؟ چونکە ئەو کرکراگەی کە باسم کرد پێش تۆزێک وەکو تاسێک ئەجوڵێتەوە لە جێگای خۆی، ئەبێ بە تاسێک لەبەردەم شەویلگەکە ئەوەستێت. ئێستا تۆ ئەتەوێت شەویلگەکە کە بیکەیتەوە، ئەم لەبەردەمیا وەستاوە نایەڵێ بیکاتەوە لەبەرئەوە بینیت ئەوانە هەرەوە ناتوانن دەم کەنەوە بەعزێ جارێک هەرەوە نە سانتیمەترێک ئەگەر بتوانێت کەوچکێ بکا بەناو دەمیا ئەوە کێشەیەکە لەناو جومگەکە خۆی و لەناو ئەو کرکڕاگەیە کەوا لەباتی ئاوها بێت کۆبۆتەوە لەبەردەم ئێسقانەکە نایەڵێت ئێسقانەکە بێتە پێشەوە وەکو تاسە وەکو تۆ ئەوی تریان ئەوە خۆی شەویلگەکە خۆی ئێسقانەکە هاتۆتە دەرەوە بە کاملی ئەوە شتێکی موئەقەتە ئەوە عیلاجێکی ئەوێت تۆزێک ئیشێکی ئەوێت ئەخرێتەوە جێگاکەی خۆی و تۆزێک ئیسراحەت کا بە شەویلگەکەی و چاکەبێتەوە دوو شتی زۆر زۆر جیاوازن یەکێکان عیلاجی زۆر سەختە ئەوەی کە ناکرێتەوە ئەوەی دائەخرێت ئەوەی داناخرێت ئەوەیان عیلاجەکەی زۆر ئاسانترە زۆر ئەوە زیاتر لە پیرانیەت بۆ ئاگاداری. ئەی دەرچوون یانی دەرچوونی شەویلگە. ئاخر ئەوە دەرچوونە. باشە ئەو ئەو دەرچوونە. بە نەشتەرگەری چارەسەر ئەکرێ یان بۆ نمونە هەنێک مینی سروشتی هەیە چارەسەری سروشتیش هەیە کە بۆی بکرێ؟ بەڵێ بە چارەسەری سروشتیە لە بیدایەتە لە بیدایەتە هەر ئەوەنە تۆی بیخەیتەوە جێگاکەی خۆی و ئیسراحەتێ بکەی بە شەویلگەکە ئەگەر ئەمە ڕووبات با بڵێین هەفتەی جارێک ئەوە نەشتەرگەریەکی تایبەتی بۆی هەیە بۆی ئەو شتە زۆر ڕوو نەیات بەڵام بە عام ئەوە یەکەم شت عیلاجەکەی نەشتەرگەری نیە یەک حاڵەت هەیە ئەگەر نایبنێن نەشتەرگەری ئەگەر نەتتوانی بە ئیعتیادی دایبنێیتەوە بە ئاساوی بە ئاسایی ئەوە لە ژێر بەنجا دائەنرێتەوە چونکە ماسولکەکان لێرە بەعزە جارێک زۆر گرژە بن زۆر ئازاری ئەبێت نەخۆشەکە نایەڵێت بەنجی ئەکەیت و ئەیخەیتەوە جێگاکەی خۆی و تەواو ئەوە زشتی زۆر باشە هەندێک کەس هەیە ڕێنواز یانی شەویلگەی بەم شێوازەیە یانی یا بۆ خوارەوەی کورتە ئەمە چۆن چارەسەر ئەکرێ چۆن حەلی ئەمە ئەکرێ ئەمە بە نەشتەرگەری ئەکرێ بەڵێ. و چۆنە پێمان خۆشە بۆمان باس بکەی. نەشتەرگەریەکە ئێسقانەکە ئەبڕینەوە پێشەوە لە پێشەوە هینی بۆ ئەکەین دان ڕێکردنەوەی بۆ ئەکەین دکتۆری دان ڕێکردنەوە دانەکانی وا بۆ تەرتیبەکە کە دوای عەمەلیاتەکە ڕێکەون چونکە ئەم دانانە پێش ئەوە تۆزێک خوارن ئێمە مانەوێت چی بکەن وەکو قفڵ داینیشێن لەبەر ئێمە لەگەڵ دکتۆرێکی دان ڕێکردنەوە ڕێ ئەکەوین دانەکانی بۆ ڕێ ئەکاتەوە بەڵام کە ڕێکی ئەکاتەوە ئێمە کە عەمەلیاتەکەمان بۆ کرد یەکسەر fit دابنیشە بەیەکەوە جوان خۆی بگرێت ئسقانەکە بڕینەوە عەمەلیاتێکی تۆزێک سەختە دەوری 2-3 سەعاتی پێچە ئسقانەکە بڕینەوە وەی جوڵین ئایا بۆ پێشەوە یان ئایا بۆ دواوە ئەگەر زۆر لە پێشەوە بێت ئەبینە دواوە ئەگەر لە دواشەوە بێت یەینە پێشەوە بۆی ئەو تەناسوقە هەبێت لەگەڵ دەموچاوە. زۆر باشە دکتۆر نەخۆشی وا هەیە زۆر جار لە کاتی باوێشکدانە ڕاستەوخۆ شەویلگەی دەردەچێ ئەمە بۆ چی دەگەڕێتەوە ئایا پێشتر شەویلگەی کێشەی هەبووە یان ئەوەیە باوێشکدانیش خراپە بۆ شەویلگە؟ باوێشکی زۆر گەورە ئەوە بوو کە وتت ئسقانەکە دەرەچێت ئەوەنە وتمان بەعزە جارێ بەعزە کەسێک هەیە ناتوانێت دەمی دابخا دانەکانی جووت کا ئەوەیە ئەو دەرچوونەیە ئەو دەرچوونە بە دەرەجە یەک لەو کات لەو کەسانە ڕووەیات ئەوەی دانی نییە بۆ چونکە ئەو ئەوەی باسم کرد stop و وەستاندنەکەی و ئەوەی شوێنە ئیسراحەتەکەی نەماوە ئیتر شەویلگەکە نازانێت چی بکات ئینجا ڕۆژ لە ڕۆژان تۆزێ باوشکەکەیات هەموو یەتە دەرەوە ئەوە یەکێکە لە هۆکارەکانی کە زۆری هەیە بەڵام بەعزی کەسێکیش هەیە بە سوتفە باوشکێکی زۆر زۆر گەورە ئەکات و یەتە دەرەوە بەڵام ئەوە عیلاجی زۆر ئاسانە. باشە دکتۆر بەرکەوتنی زەبر بەرامبەر بە شەویلگەکان دەموچاو لە ڕاستەوخۆیا یانی گرفت زیاتر دروست دەکا یان لە تەنیشتەکانەوە و بۆ شێوازی خەوتنیش لەسەر ئەو سەرینە ئەو پشتەی کە لەسەری ئەخەوین شێوازێکی دروست چییە؟ بەڕاستەکەیت بێت بۆ سەرین پێویستت بە ئەوەیە ئاگەداری ملت بیت چونکە ئەگەر سەرینەکە سەیری بکەیت بەعزی سەرینێکی طبی هەیە ئەوەی تۆزێ بەرزبوونەوەکەی هەیە بۆی پشتی ملت بگرێت ئەوە دروستە ئەوە زۆر زۆر باشە ئەگەر تۆ سەرینەکە هەبێت زۆر ڕەق بێت سەرت ئەوها بکەوەنی بەعزی سەرینێکمان هەیە زۆر ڕەقە ئەگەر ملت وا بێنێتە پێشەوە عەزێتی ئەم فەقەراتانەش تەیات و لەعینە کاتیشە بۆ بۆ ئەم ماسولکانەت باش نییە کەواتە تۆ ئەتەوێت کە ئەنویت ڕێک بیت بۆی ڕێک ببیت پێویستە کات شتێک هەبێت ژێر ملت support ی بکە ئیتر ئایا بە دەستی ڕاستە دەستی چەپ بنویت یان بە دەستی لەسەر پشتە فەرقێک ناکە لەسەر دەم خەوتن بۆ شەویلگە باش نییە زۆر چونکە تۆ زەختی لێکیت بۆ ئێرە بۆ دواوە ئەوە بە نسبەت خەوتنەوە با بڵێین بە نسبەت چی کەش بوو بەسمان زەبر یانی بۆ نمونە ئەگەر خەوتنەکە کێشەمان نییە بەڵام بە نسبەت ئەگەر با بڵێین ئەگەر ڕووداوێک بێت ئەگەر شتێک ببێت ئەگەر دەمت کردۆتەوە تۆزێک و لێرە زەختێکی لێ بێت ئەمە ئەم شوێنەی ئێرە لای شەویلگەوە زۆر تەنکە زۆر ناسکە ئەوە ئەشکێت. لەبەرئەوە یەکێک لە شتەکانی ئەیبینیت کە سەیری سپۆرت ئەکەیت شتێک ئەکەنە ناو دەمیانەوە بۆ ئەوی نەیەڵن ئەم حەرەکەیە دروست ببێت ئەوە ئەو stop ە تیاتێ ئەو ئەو یارمەتیە تیاتێ شەویلگەکە بگرێت نەیەڵێت بچێتە ژوورەوە چونکە گەر چووە ژوورەوە ئێرەت ئەشکێت ئەوە یەکێکە لە شتەکان بەڵام بە عام زۆری ئیشە کێشەکانی شەویلگە لە لاوەیە زیاتر لە پێشەوە نیە ئەوەی لێ دەرچێت ئەگەر دەم کرابێت و ئا لەم ناوەڕاستە لێی بێیت ئەوە قوتەکە لێرەوە یەت تەوزیع ئەبێت و ئا لێرە دوو پارچە ئسقانی بچووکە ئەوها شکێن بەڵام لەوە زیاتر ئا لێرە ئەگەر لە لاوە لێی بێیت چونکە خوێنەکە کۆبێتەوە لە ناو شەویلگەکە و ئسقانەکە لە لاوە ئەگەر لێی بێیت ئەوها ئەوە احتیمالی شکاندنەکەی و عەزێتدانەکەی زیاترە. باشە بۆ مناڵ یانێ زۆر جار ئەمە بۆ چۆن ئەڵێی عەقڵ کردنی یان بۆ دانیشتاندنی زلەیەکی لێین ئەمە کاریگەری لەسەر دروست ئەکات؟ ئەی چۆن ئەوە ئەگەر زلەکە زلەیەکی ناسک هیچ نییە بەڵام ئەگەر زلێکی بەقوەت ببێت بە احتیمالی هەیە ئەو مەسەلی خوێندنەکە باسم کرد لەگەڵ گوێشە تەسیریش لە گوێشە کات. دەرچوون دروست ناکات بەڵام ڕەنگە ئەوە دروست بکات. بەڵێ بەڵێ یەکێک لەوانەی یەکێک لە. کەسە بەناوبانگەکان لە ئەمریکا لە مناڵیە کەڕ بوو بەڕاستێک لە مناڵیە شەقازلێکی گەورەی وازم ئەدیسن بوو شەقازلێکی زۆر بەقوەتی وەرگرتبووی تر کەڕ بوو بوو لە لایەکی گوێوە ئەوە عەزێتی هات بەڵام کاتی پێچە و شتانە. زۆر چاکە دکتۆر باسمان لە دیارترین هۆکارەکانی دەرچوون و ئازاری شەویلگە کرد با بێینە سەر قۆناغەکانی چارەسەر چارەسارەکان چین ئایا جیاوازیان هەیە لە جۆرێک دەرچوونەوە بۆ دەرچوونێکی کە و بۆ ئازاریش بەمان شێوە؟ با بڵێین دەرچوونەکە، دەرچوونەکە وتمان ئەیخەینەوە جێگاکەی خۆی و سراحەتێکی پێین، ئەگەر دانی نەبێت ئەوە پێڵین تاقمی بۆ بکات، ئەوە یەک. ئەگەر دەمی بۆ نەکرێتەوە یان ئەگەر تەقەی هەبێت یان ئەگەر ئازاری هەبێت ئەبێ بزانین ئەمانە هۆکارەکانی. ئەوەی ئازارەکە ئەوە زۆری زۆری خەڵکەکە سەرو 70 80% ئەوانی کێشەی شەویلگەیان هەیە ئازاریان هەیە زیاتر. ئەوە حەلە دوو سێ حەلی هەیە، یەکێکیان ئەوەیە بنێشت نەجوێت، خواردنی جیڕ نەخوات، ئیسراحەت بە بە شەویلگەی ئیسراحەتەکە ئەوەیە ئەگەر مەسەلەن کەسێ بێ زۆر زۆر قسە کات تۆزێ کەمی کاتەوە ئەو ئەو حەرەکاتانە زۆر کەم کاتەوە ئینجا یینە سەر شتەکانی کە هەیە قاڵبێکی تایبەت هەیە ئەخرێتە ناو دەمەوە ئەگەر بە شەو کێشەکەی ببێت و بەعزێ کەسێکیش هەیە بە ڕۆژ دەتوانێت بیکاتە دەمیەوە ئینجا سەروو ئەوە بەعزێک شت هەیە بەعزێ دەرمانێک هەیە ئەگەر کێشەی سترێسی هەبێت ئەگەر کێشەی دەروونی هەبێت لەو ناحیەوە عیلاجی بکەیت بێجگە لەوەش بۆتۆکس. بۆتۆکس ی لە ماسولکەکان ماسولکەکان خاو بنەوە ئیسراحەتەکەن لەبەر ئەوە ئەوەش زۆر یارمەتی ئەیات لە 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 ئازاری ماسولکەکان ئەوە ئازارەکەیە یەنە سەر دەرچوونی شەویلگەکە کە وتمان ئێمە بۆیان ناکرێتەوە ئەوە احتیمال عەمەلیاتی بوێت چونکە بین بینە لای ئەو پارچە کرکڕاگەیە و بیجوڵێنینەوە بیخەینەوە جێگاکەی خۆی ئەمە کە گیری خواردووە لە شوێنەکەی خۆی ئەگەر بەجێشی بێڵی دوای فەترەیەک ئیتر وەکو ئەوەی کلسە بێت کلس نابێت بەڵام شوێن یەگرێت ئیتر ئەو کەسەی تر ناتوانێت دەمی بکاتەوە بەعزێ کەسێک هەیە کەمیشن ئەوانە ئەبینیت لەوە زیاتر ناتوانێت دەمی بکاتەوە هەر هەر وایە ئەڵێ چەند ساڵە من وام ئەوە کێشەیەکی هەبوو لەناو شەویلگەکەی و ئیهمالی کردووە ئەوە نەتیجەکەیەتی. لەبەرئەوە مەسەلەن ئەوە عیلاجێکی تایبەتی خۆی هەیە، ئایا ئەوە بە عەمەلیات ئەکرێ arthrocentesis ی پێ ئەڵێن، یان عەمەلیاتی بچووک ئەکرێت شتێکی بەسیتە ئەوە، یان عەمەلیاتی زیاتر شتنی پێ ئەڵێن، شتنی ناو جومگەکەیە، وەکو هینی ئەژنۆ هەیە، هینی شانیش هەیە، هینی قۆڵ هەیە، ئەوەش عەینەن شتە، ئەتوانیت لەوێ ئەو شەویلگەیە ناو شەویلگەکە زۆر باشە من یەک پرسیارم ماوە دکتۆر بە کورتی وەڵامم بەیتەوە سوپاست دەکەم. ئار بە کوردی یانی هەنێک ڕاهێنان هەیە پیشان ئەدرێ لە social media ومانە ئەم ڕاهێنانانە ڕاستە بۆ شەویلگەیان؟ هەتا ئێستا توێژینەوەیەک نییە بڵێت ئەوانە ئیشەکەن بەڕاستێک باشە باشە. هیچ شتێک نییە چونکە تۆ ناتوانانی ئێسقان بجوڵێنیتەوە لە دوای 18 ساڵە ناتوانانی بیگۆڕی بە نەشتەرگەری نەبێت لەبەر تۆ تۆ تۆزێک ئەم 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 exercise ئەم ڕاهێنانانە بکەیت و بتەوێت دەموچاو بگۆڕی بەوە بڕوا ناکەم من دڵنیام پێی نییە بەڕاستی. بۆ دکتۆر یاد زەنگەنە پسپۆری نەخۆشیەکانی دەم و نەشتەگەری دەم و ڕوو سپاس کە لەم تۆرە لەگەڵمان. زۆر سپاس زۆر سپاس. خۆشەویستان وچانێک وەردەگرین و لەگەڵتان بەردەوام دەبین.